بسم الله الرحمن الرحيم. الحمد لله حق حمده، والصلاة والسلام على من لا نبي من بعده، وعلى آله وصحبه وأمته وجنده، أما بعد. خۆشەویستەکانم، لە دوای ئەوەی کە باسی ئیرهابی فکری لای نەسارا و لای مەسیحیەکان بە دوو بەش کردمان، واروەها باسی ئیرهابی فکری لای یەهود بەشی یەکەم لە خزمەت جەنابتان نابووین و ئینشاءاللە ئێستا لە خزمەت جەنابتان لە بەشی دووەم دەست پێ ئەەکەینەوە. ئەوەی کە ماوەتەوە هەوڵدن لێرە تەواوی بکەین ئینشاءاللە و پاشان بچینە سەر ئیرهابی فکری لای ئیلحاد و لای تاقمە بێدینەکان. و هەر لە درێژەی و بابەتانە لە حساب نەکردن بۆ مخالف و کوشتنی مخالف و کوشتنی ئەوانەی کە غەیری دینی یەهودیان هەیە، جا دیوران دەڵێ و حتا لە تەلمودا هاتووە لە مجلدی دوو لاپەڕی 341، ئەڵێ: خذ جميع رؤوس الشعب، واتە دوژمن، ئەڵێ سەری هەموو دوژمنەکان بگرە، وعلقهم للرب، و پاشان هەمویان هەڵواسە بۆ خوا. یعنی ئەمەیە ئرهابی فکری و حساب نەکردن بۆ بەرامبەر و نەخوێندنەوەی بەرامبەر. جا لە تەلمودا مجلد دوو لاپەڕی 341، دوراند ئەڵێ لە قصة الحضارة لە مجلدی دوو لاپەڕەی 380، ئەڵێ: وكان اليهود يتخذون أسر الحروب والمذنبين عبيدا لهم. ئەڵێ یەهود هەموو ئەوانەی کە لە شەڕ ئەیان گرتن و هەروەها ئەوانیشی کە تاوانبار بوون کە لە خۆیان بوون، ئەیان کردن بە کۆیلە، ئەیان کردن بە عەبد. ئەبوایە خزمەتیان کردە هەتاوەکو ئەو لەحظەیە کە لە ژیانە ماون. جا بەڕاستی ئەگەر بێت و سەری توراسی هەر قەومێکیان، هەر ئایدیایەکیان، هەر بیر و باوەڕێ بکەین، ئەمە زۆر بەرچاوە، زۆر ڕوونە، زۆر شتێکی دیارە ئەبینین ئەوها. یعنی حتی بەتایبەت وەکو خوای پەروەردگار سبحانه وتعالى فەرموێت: ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم، لە سورەتی بەقەڕە ئەفەرموێت یەهود و نەسارا هەرگیز لە تۆ ڕازی نابن ئەی پێغەمبەری خوا عەلەیهی سڵاو وسەلام، لە ئومەتەکەت ڕازی نابن هەتاوەکو بە تەواوەتی شوێنیان نەکەوێت. ولو هەندێک علەما فەرموو، ڕەحمەتی خوای لێبێت، حتى تتبع ملتهم، ئەفەرموون حتى بە مانای وەلەو دێت، واتە ئەگەر چی تۆ شوێن ئەوانیش بکەویت هێشتا هەر لێت ڕازی نابن. یعنی بەڕاستی ئەم دیاردانە لە تاریخا زۆر باوە، هەم یەهود و هەم غەیرە یەهود هەستاون بەوە و ئەویان ئەنجام داوە. وەکو دیورانت باسی یۆنانیەکانەکە ئەڵێ دەرچوون لە دین، واتە ئەگەر غەیری مەذهبی ئەوەی کە لە یۆنانەکان ئەو کاتە باو بوو، غەیری ئەوەت هەڵبژاردایە و ئیمانت بە غەیری ئەوە هەبوایە، ئەو کاتە ئەوە جەریمەیەک بوو، عقوبە ئەدرای بە ئیعدام. جاڵە هەر لەسەر ئەوەش بوو کە سقرات حکمی ئیعدامی لەسەر درا لە مجلدی 16 لاپەڕەی 91 لە قصة الحضارة باسی ئەکات. یعنی ئەگەر سیر بکەین، بەڕاستی مێژووی هەموو گەلەکان، هەموو مەذهبەکان، هەموو دینەکان، هەموو بیروباوەڕەکان بێبەش نەبووە، خاڵی نەبووە لە ئیرهابی فکری، لە تۆقاندنی بەرامبەر، لە کوشتنی بەرامبەر، لە نەهێشتنی بەرامبەر و قەڵاچۆکردنی و زیندە بەچاڵکردنی و لێدانی حفرە و گۆڕی بە کۆمەڵ بۆیان. و هەروەها یەهود غەیرە یەهودی بە پیس زانیوە، غەیرە یەهودی خواردنی نەخوراوە، حسابی بۆ نەکراوە بە هیچ شێوەیەک. وەکو دیورانت لە مجلدی 14 لاپەڕی 80 لە قصة الحضارة ئەڵێ: ولم تكن الشريعة اليهودية تبيح لليهود أن تأكلوا طعاما مسته يد غير يهودية. ئەڵێ شریعەتی یەهود، دینی یەهود هەرگیز ڕێگەی نەئەدا بە یەهود و بە حەڵاڵ و ڕەوای نابینی بۆ یەهود کە خواردنێک بخۆن کە دەستی غەیرە یەهودی بەرکەوتۆ، أو يشربوا خمورا عصرته، یان عارەقێک بخۆنەوە کە دەستی ئەوان. و ئەوان عارەقەکەیان دروست کردووە، ئەوان عارەقەکەیان گوشیوە، واتە غەیرە یەهودی عارەقێک بگوشێت، عارەقی دروست بکات، ئەوە بۆ یەهود دروست نەبوو بیخۆن، بەڵام ئەگەر یەهود دروست بکات ئەوە دروست بۆ بیخۆن. و لە غەیری ئەوەش ئەفەرموێت أو يستعمل آنية لمستها، یان جامێک گڵاسێک بەکار بێنن کە غەیرە یەهودیەک دەستی پێوە دابێت، واتە غەیرە یەهودیەک دەستی دابێت بە پەرداخێکەوە بە گڵاسێکەوە، ئەوە بۆ یەهود ڕەوا نەبوو کە بەکاری بێنێت. ئەبینین ئەمە فکری یەهود و ئەمە دینی یەهود و ئەمە لە شریعەتی یەهودا هەیە. جا بۆیە بەڕاستی ئێمە گەر هەر شتێک ببینین کە یەهود خەڵک بکوژێت و خەڵک تێرۆر بکات و و ڕازی نەبێ خەڵکی لەسەر زەویا بژی، ئەو کاتە بێ لامان شتێکی تەبیعی بێت، چونکە ئەوە فکری یەهودە و ئەوە دینی یەهودە و ئەوە یەهودە بیرکردنەوەی بەو شێوەیە. و ئەگەر ئێمە بێت و سەیری ڕووداوەکانی غەزە بکەین کە یەهود چی ئەکات بە ئەو موسڵمانانەی کە لەوێن لەوێ ئەژین، لە کاتێکە ئەوان هاتوونەتە سەر ماڵەکەیان لەبەر خاتری دروستکردنی دەوڵەتێک بۆ ئیسرائیل، و حتی بەڕاستی یعنی هیچ حەق و ماف و شتێک نییە کە وا بکە لە ئەوان لە خاکی فەلەستینە ئەوان دەوڵەتێکیان هەبێت. وەکو محەممەد قوتب ئەو دکتۆرە بەڕێزە و مفەکیرە گەورەیە ڕەحمەتی خوای پەروەردگاری لێبێت ئەفەرموێت ئەم ناوە واتە شەرقی ئەوسەط، ئەڵێ ئەم ناوە کە بە مەنتیقە ئیسلامیەکان و عەرەبیەکان ئەوترێت شەرقی ئەوسەط، ئەڵێ بەڕاستی ئەمە ناوێکە ئەکرێت دەسیسە بێت. بۆ؟ ئەڵێ چونکە ئەگەر بوترێت منطقە عەرەبیەکان یەهود غەیرە عەرەبە، یعنی بە چی ڕەوایەک من جوولەکەم بێم لە منطقێکی عەرەبیە داوای دەوڵەت بکەم؟ ئەڵێ ئەگەر بیش وترێ منطقە ئیسلامیەکان یەهود دینێکی تری هەیە، هەردیسانەوە ڕەوانیە کە بێت لێرە داوای دەوڵەت بکات. جا بۆی ئەڵێ ئەم ناوەیان هەڵبژارد شەرقی ئەوسەط. ئەمڕۆ بۆ بە زمانی ئیعلام خەڵکی هەر دووبارەیە کاتەوە شەرقی ئەوسەط. ئەڵێ یەهود بە چی حەق و بە چی مافێک داوای دەوڵەتی ئەکات لێرە؟ ئەگەر ئەڵێ یەهودیەت منطقەکە منطقەکی ئیسلامیە، بە چی حەقێک داوای دەوڵەتێک ئەکەیت؟ ئەگەر ئەڵێ منطقە عەرەبەکان تۆ ئەسڵ و بنچینەت عەرەب نییە، چۆن داوای دەوڵەتێک لەناو عەرەبەکانە؟ لە بەڕاستی تێڕوانینێکی جوانە بۆ ئەو ناوە شەرقی ئەوسەط کە دکتۆر محەممەد قوتب ڕەحمەتی خوای لێبێ ڕای وایە و بەڕاستی ڕاکەشی جوانە لە کتێبی واقعنا المعاصر ئەو تێبینە جوانەی داوە. و ئەبینین کە ئەو هەموو چەوسانەوەی کە موسڵمانی غەزە بینیوەتی و موسڵمانی هەموو عالەم لە دژی کە لە ژێر دەسەڵاتی یەهود بینیویانە و حتی ئەو فتنانەی کە هاتووە بەسەر هەموو دیانەتەکانە، یعنی یەهودە دینی مەسیحیەتی تێکدا، یەهودە کە ئەو هەموو فتنە و مەشاکیل ناو موسڵمانەکان دروست کرد. عەبدوڵای کوڕی سەبە کە لە سەرەتای خلافەتی ئیمام عوثمانەوە ڕەزای خوای لێبێت، کە لەو کاتە هاتە لای عەبد قەیس کە ئیمام عوثمان ڕەحمەتی خوای پەروەردگاری لێبێت، خستبووە ژێر ئیقامەی جەبریەوە کە نەئەبوو لە شارەکەی خۆی دەربچێت. ئەم یەهودی هاتە لایەوە پێکەوە هەندێک بیر و باوەڕیان گۆڕیەوە کە چی بکەن و چۆن نەکەن و ئەوانە، کە لە کاتێکا ئیمامی عوسمان ڕەزای خوای لێبێت فیتنەی ئەم کابرا ئەیزانی کە چەندێک زۆرە، بەڵام خستبووە ژێر ئیقامەی جەبریەوە نەیکوشت. بۆ؟ لەبەر ئەوەی کە نابێت خوێنێک بڕژێنێ کە حەقی ڕژاندنی نییە. ئەمەیە خلافەتی ئیسلامی بەم شێوەیە بووە و ئەوە نییە کە خەڵکانێک وێنای ئەکەن کەوا ئیسلامیان وێنا کردووە کە کوشتن و بڕین و خەڵکوشتن، بە تایبەت ئەمڕۆ ئیعلام ئەبینین کە ئیسلامی کردووە بە دڕندەیەک، ئیسلام وەک دەعبایەک نیشانەدا پیشانی و خەڵکە ئەدات. ئیمامی عوسمان ڕەزای خوای لێبێت کەسێک کە ڕەئسی فیتنەکەی نایکوشێت بەڵکو دووری ئەخاتەوە. و بین ئەم کەسە لە سەردەمی ئیمامی عوسمانە ئەم هەموو فیتنەی دروست کرد و پاشان لە سەردەمی ئیمامی عەلی ڕەزای خوای لێبێت وای نیشانی و خەڵکەدا کە عەلی پێغەمبەرە، دەی وردە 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 هەتا ئەوکو کار گەیشتە ئەوە وتی عەلی خوایە. یعنی ئەم هەموو فتنەی. یەهود خسێ ناو ئەدیانەوە، یەهود هێناوێتی بەسەر هەموو دینەکانی ترە، بەسەر هەموو مەذهەبەکانی ترە و ڕێگەی نەداوە هیچ مەذهەبێکی تر و هیچ دیانەتێکی تر بژی. و سەرەڕای ئەوەی کە لە شۆڕشی ئینگلیز و لە شۆڕشی فەڕەنسی و کە چەندێک دەستیان هەبووە لە تێکدانی ئەو شۆڕشانە و هەروەها بەکارهێنانی کاربەدەستەکان و هەروە حتا ینی شوعیەت، فکری شوعیەت وەکو إن شاء الله لە دواتر باسی ئەەکەین، یعنی ئەسڵی دامەزراندنی لەلایەن یەهودەوە بووە. جا دوای ئەوەی یەهود بێ ڕەحمانە ئەو هەموو زوڵم و ستەمی بەسەر موسڵمانەکان هێنا، لە کاتێکا کە موسڵمانەکان وەکو دیوران دەڵێ لە پێشووترش باسمان کرد لە بابەتی مەسیحیەکان کە وتی ويمكن القول و ئەکرێ بڵێن عموما بە شێوەیەکی عام إن حظ اليهود في الأقطار الإسلامية كان خيرا من حظ اليهود في الأقطار المسيحية. ئەڵێ بەشی یەهود و یەهود لە کاتی موسڵمانەکانە زۆر زۆر باشتر بۆ لە ئەو کاتێک کە حکمی مەسیحەکان بوو. و حتا باسی ئەستەنبوڵ ئەکا دیورانت، ئەڵێ لەو کاتێک کە دەسەڵاتی عوسمانەکان بوو یەهود بە شێوەیەکی بەرچاو ژیانیان خۆش بۆ خاوەن دەسەڵات و مڵک و سەرەت و سامان بوو و ڕێگەشانی نەگرتون لەوەی کاسپی بکەن، لەوەی تیجارەت بکەن. بەڵام ئەمڕۆ بینین کە یەهود بە شێوەیەکی عام دەستی گرتو بەسەر هەموو سەرەت و سامانی دنیا، بە ئارەزووی خۆی خەڵکانێک برسی ئەکات، خەڵکانێکی تر ئەچەوسێنێتەوە و خەڵکانێکی تر لە برسا ئەمرن بەهۆی شەڕ و فەساد و فتنەی ئەمانەوە. و شتێکی تر کە هەم یەهود هەم نەسارا، واتە مەسیحیەکان بە تایبەت، گرنگیان پێداوە بریتی بۆ لە غەزوی فکری. غەزوی فکری ئەم مصطلحە تازە کە بەچی ئەوترێت؟ بە هەم ئیعلام هەم کۆمەڵێک بابەت، کە غەزو دوو جۆرە، یان ئەوەیە کوشتنی بەرامبەرەکەت بە سیلاح بێت یان هەر شتێکی تر بێت، یان وێرانکردنی فکری، ئەمە دیسان ئەمە غەزوی فکرکردنە. جا ئەوەی کە ئەوان بەکارهێناوە بە تایبەت یەکێک لەوانەی کە زۆر ئەهمیەتیان پێداوە برتی بۆ لە مەناهیجی خوێندن و هەروەها ئەو مەنهەجانەی کە بەکارهێنراوە لە مەدرسەکان و لە جامیعەکان. ئەبینین زۆر جار تێکدان هەیە بە کامل مەدرسەکانەوە. ئەو مەنهەجانە کە دانراوە بۆ خوێندن، مەنهەجی دیراسی، زۆر تەحریفاتی تیا کراوە. لەوانەیە مە زۆر جار ئەبیسین ئەڵێن ئەوانەی کە گەڕاون بە دوای دۆزینەوەی ناوچەکان و بە دوای گەڕانی یعنی ناوچەکان کەشف بکەن، زۆر جار ناوی هەندێک کەس ئەبیسین، لەوانە ڤاسکۆ داگاما یان ڤاسکۆ داجاما کە مەشهور بووە، کە ئەم پیاوە پرتوگالی بوو بە ئەسڵ، ساڵی 1469 لەدایک بۆ 1524 میلادی مردووە. ڤاسکۆ دەجاما ئەم پیاوە کاتێک هاتە ناو منطقە جزیرەکانی هندستان و پشتی بەکێ بەست؟ بە ئیبن و ماجد کە دەریاوانێکی مسلمان بوو، بردی بۆ ناوچەکان. جا لەو کاتێک کە زۆر مەشهورە، حتا لە مەنهەجی دیراسی خوێن خۆشمانە خوێنمان، کە ئەڵێ ڕەئس ڕەجاء صالح یەکەم جار ڤاسکۆ داجاما دۆزیوتیەوە، ئەڵێ ڤاسکۆ داجاما کەشفی کردووە. و هەروەها باسی ئەوەش دەکات کە ڤاسکۆ داجاما بۆچی ڕۆشتۆ، بۆ ئەوەی کە ئەو مەنتیقانە کەشف بکات. بەڵام ئەمما مەبەستی سەرەکی گەڕانی ئەوان لە ئێمە شارنەوە کە ڤاسکۆ داجاما مەبەستێکی هەبووە کە منطقە مسلمانەکان تەوق بکات و هەروەها مسلمانەکان بکوژێت، ئەو منطقانە بخاتە ژێر دەسەڵاتی مەسیحیەکانەوە. حتا ڤاسکۆ داجاما لە یەکێک لە قسەکانێک کە کاتێک ئەکەوێتە ڕێ بۆ منطقەکە ئەڵێ: الآن طوقنا رقبة الإسلام، ئێستا گردنی ئیسلامان کۆت کردو، ولم يبق إلا جذب الحبل فيختنق ويموت. ئەڵێ ئێستا ئێمە ئیسلام ملی ئیسلامان کۆت کردو، تەنها ئەوەندە ماوە کە پەتەکە ڕابکێشی ئیسلام ئەخنکێت. و هەروەها کاتێک ڤاسکۆ داجاما لە منطقە هندیەکان گەڕایەوە بۆ پرتوگال، سەرۆکی پرتوگال نامەیەکی نووسی و وەکو دیورانت لە قصة الحضارة باسیەکات، ئەڵێ کە نامەکە ئەنێرێ ئەڵێ: لقد زار مملكتي ڤاسکۆ داجاما، ئەڵێ ڤاسکۆ داجاما زیارەتی مەملەکەتەکەی منی کرد، وهو شريف من أشراف. وهو شريف من أشراف ساداتكم. ئەڵێ ئەو یەکێکە لە هەرە کەسە بەڕێزەکان لە کەسە بەڕێزەکانی ئێوە. و پاشان ئەڵێ فسررت بزیارته سرورا عظیما، ئەڵێ من زۆر خۆشحاڵ بووم بۆی کە هات و ئەوانە. دواتر لە دوای ئەوە دیوراند باسی هۆکاری هاتنی ئەوانەکات و بۆمان باسەکات، ئەڵێ لە دوای ئەوە پرتوگال ڕێژەیەکی زۆر خەڵکی نارد، وەروەها جێشێکی گەورەی نارد. بۆچی؟ بەمەستێک بۆ ئەوەی کە غەزوی ئەو منطقانە بکەن و لەبەر دوو هۆکار کە باسی ئەکات. ئەڵێ ئەویش لەبەر خاتری ئەوە بوو کە ئەو منطقانەی لەژێر دەسەڵاتی ئەوان بوو، واتە مسلمانەکان، بکەوێتە ژێر دەسەڵاتی ئەمانەوە و ئەمان دەستی بەسەرا بگرن و لەژێر دەسەڵاتی مسلمانەکان نەمێنێت. ئەڵێ أرسلت البرتغال أسطولا إلى الهند، ئەڵێ پرتغال کۆمەڵی خەڵکی نارد بۆ هند، باشە، مزودا بتعليمات لنشر المسيحية، ئەڵێ زانیاری تەواویان پێدرا. بۆچی؟ بۆ نەشری مەسیحیەت، بۆ بڵاوکردنەوەی مەسیحیەت، وإثارة الحروب، و هەروەها هەڵگیرساندنی شەڕەکان. ئەمە لە دوای ئەوەی کە نامەکەی پاشای هند گەیشتەوە پرتوگال، پرتوگال ئەمەی کرد. جا دەبڵێ ڤاسکۆ داجاما مەبەستی دۆزینەوەی ئەو شوێنانە بوو. جا لە قصة الحضارة لە مجلد یەک لاپەڕی 402 باسی ئەمە ئەکات. و هەروەها کەسێکی تر دیسانەوە کە زۆر مەشهورە، کە ئەمەش دیسانەوە هەر ئەومان پێ ئەڵێنەوە کە بۆ ڕحلاتی علمی و دۆزینەوەی شوێنەکان کە لە جوگرافیای خۆشمانە لە مەدارسی خۆمانە ئەخوێنرێت، ماجلان، کە ماجلان بە ئەسڵ پرتوگالیەوە لە ئیسپانیا ژیاوە، لە 480 1480 لە دایک بووە، 1521 لە فلیپین کوژرا. ئایا بۆچی کوژرا؟ ئەوەی کە لە تاریخە هاتووە، واتە تاریخ، ئەو تاریخەی کە دەستکاری کراوە لەلایەن مستشرقین، لەلایەن یەهود و نەسارا، ئەڵێن ماجلان کوژرا لەبەر ئەوەی خەڵکانێکی نەخوێنەوار و نەزان نان ئەزانی کە بۆچی هاتوو. ئەم بۆ ئەوە هاتبوو کە ئەو منطقانە بدۆزێتەوە، هەروەکو چۆن ئەڵێن ڕەئس ڕەجاء صالح ئەو دۆزیەوە. بەڵام ڕەئس ڕەجاء صالح تقریبا 400 ساڵ پێش ئەوەی کە داجاما بێتە ئەو منطقانەوە، مسلمانەکان زانیانەوە کەشتەکانی مسلمان پیا تێپەڕیەوە بۆ ئاسیا. ڕاستە داجاما ئەم منطقانەی دۆزیەوە، بەڵام بۆ کێی دۆزیەوە؟ بۆ غەرب. بە نسبەت غەربەوە شتێکی تازە بوو، بەڵام ئەمما بۆ ئێمە بۆ شەرق شتێکی تازە نەبوو. مسلمانەکان 400 ساڵ پێش ئەوە ئەو منطقانیان بەکارێناوە. اینجا ماجلان بە هەمان شێوە لەو کاتێک کە هاتە هەندێک منطقەوە لە فلیپین، لەو کاتێک کە سەلیبێکی چەقان بەسەر زەوی فلیپینە، لەو کاتە پەلاماریان دا و کوشتیان، لەبەر خاتری ئەوەی کە ویستی مەسیحیەت و نەسرانیەت بڵاو بکاتەوە، نەک مەنتیقە بدۆزێتەوە کە ئەوان ئەڵێن. جا ئەوەی کە ئەوان کردیوانە تێکدانی مێژوو و مەنهەجی دیراسی و هەروەها بڵاوکردنەوەی مەسیحیەت لە ڕێگەی ئەو مەکتەبانەی کە خۆیان پێیان ئەڵێن بە حسابی خۆیان قوتابخانەی نمونەی ئەوانە. زۆر جارەبین کە ئینجیل تەوزیع ئەکەن، ئینجیلی تیا بڵاوەکەنەوە. بۆچی؟ ئەمەش بۆ ئەو مەنتیقانەی کە مسلمانی تیایە ئیسلامەکان لێ بشێوێنن. و هەروەها لە ڕێگەی خەستەخانە و دەرمانکردنی خەڵک و تەداویکردنی خەڵک و کۆمەڵێک مامۆستا، ئەو دکتۆرانەی کە لەوێن پێویستە لە مەسیحیەت شارەزا بن و هەروەها کەسانێکی نەرمونیان بن و پارێکی باشیان پێ ئەدرێت بۆ ئەوەی کە هەموو شتێک قبول کەن لەبەر خاترەوەی کە دینی نەسرانیەت جوان بکەن لە پێشچاوی خەڵک. و حتا لە کوردستانی خۆشمان چەندێک لەو مەکتەبە نمونانە بینیمان و بیستمان کە ئەیانەوێت عقیدەی خراپ و منهجی خراپ و بیر بۆ چوونی خراپ و بیر و باوەڕی خراپ بدەن بە گوێی ڕۆڵەکانمانە. ئەمە بەڕاستی شتێکی باو و هەروەها زۆر جار ئەمان بیستووە ئیشی بیسین کە ئەمانە هەمووی ئەوان هەستان پێی. و هەروەها ڕێگایەکی تر، ڕێگای سەحافە و ئیعلام، لەم ڕێگانەوە هەوڵیان داوە کە بەرامبەرەکەیان ناشرین بکەن، ئەوەی کە تۆهمە بێ بیخەنە پاڵ بەرامبەرەکەیان، کە ئەبینین ئەمانەش زۆر جا کتێبیان نووسیوە لەسەر ئیسلام، ناشرینکردنی سوڕەی ئیسلام و هەندێک ئیثارەی هەندێک شوبهات، هەندێک شوبهە دروست بکەن و مسلمانەکانی پێ ناشرین بکەن. و ئەمانەش هەمووی تۆ کە ڕێگە نادەیت بەرامبەرەکەت. ئەوەی کە هەیە نیشانی بدات و وێنەی ڕاستی بەرامبەرەکەت نیشان نادەیت و ئەمەش دیسانەوە ئیرهابی فکریە و ئەگەر بێت و بەڕاستی تەنها غەزوی فکری ئینسان چەند حەڵقێکی بۆ دابنێ بە تەفسیل باسی ئەم بابەتانە بکات و ئەوەی کە شێخ دکتۆر عەبدوڕەحمان حەبن کە مەدانی نووسیوێتی بەڕاستی کافیە بۆ ئەو بابەتە و بە تایبەت کتێبەکانی دکتۆر محەممەد قوتب کە مەسئلەی غەزوی فکری و هەروەها مەسئلەی ئەو بابەتانەی کە یەهود و نەسارا گرتویانتە بەر بۆ ناشرکردنی مسلمان و هەروەها بۆ هەڵگەڕاندنەوەی مسلمان لە دینەکەیان ئەمەش خوای پەروەردگار سبحانه وتعالی لە دێر زەمان لە قورئانەکەی فەرموویەتی ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم. ئەوان پێیان خۆشە کە ئێوە لە دینەکەتان وەرگەڕێن، ئەوان ئیشتیهای ئەوە ئەکەن، ئەوان ئارەزووی ئەوە ئەکەن کە موسڵمانەکان واز لە دینەکەیان بێنن و بەتایبەت بەڕاستی ئافرەتان پێویستە ئاگادار بن، چونکە یەهود و نەسارا ئەوەی کە زۆر جار سیلاحی دەستیان بووە و چەکی دەستیان بووە بۆ کاڵکردنەوەی ئیمانی گەنجەکان و گەنجەکان لە خشتە بردن بریتی بووە لە ئافرەت، بۆیە ئافرەتی موسڵمان ئاگادار بە، بەسێتی تەقلید کردنی غەرب، بەسێتی تەقلید کردنی هەموو ئەو مۆدیلانەی کە دێتە پێشەوە و هەموو ئەو شتانەی کە لە دیراماکانی ئەوانە ئەبینرێت و ئەوان وێنای ئەکەن، بەڕاستی ئەمانە هەموو شتانێکن هەمووی بۆمبن کە مجتەمەعی ئیسلامی پێ تێک ئەدەن و مجتەمەعی ئیسلامی پێ ئەشێوێنن و پێویستە ئێمە لەوە زیاتر بە ئاگا بین و بزانین کە چواردەورمان چی بۆمان ئامادە کردووە و بەنیازن چیمان بهێنە ڕێگە ئێمە پێش ئەوە ئاگادار بین و خۆمان بۆ ئاگادار کردبێت و خۆمان تەقویە بکەین و لێرە بەجێتانە یاڵین و داواکارین لە خوای پەروەردگار کە ڕەحم بە هەموو مسلمانێک بکات و بە ئاگای بێنێتەوە لەوەی کە هەموو موئامەرەیەک هەموو پلانێک کە بۆیان دانراوە و هەروەها دێتە ڕێگەیان. سبحانك اللهم بحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك وصلى الله وسلم على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين والسلام عليكم ورحمه الله وبركاته.